پێشمەرگە دێرینەکانی حزبی شیوعی کوردستان لە سنووری گەرمیان مێژووی هاوڕێی کۆچکردو عزیز محەممەد سکرتێری پێشووی حزبی شیوعی عراقی لە سەرکردایەتی کردنی حزبدا بە مێژوویەکی پرشنگدار پێناز دەکەن. لای خۆشیەوە هاوڕێیەکی کۆمەڵی ئافرەتان کە لە سەردەمی شاخدا ئەندامی کۆمەڵەکە بووە باسەوە دەکا کە هاوڕێی کۆچکردو عزیز محەممەد هەمیشە پشتگیری ئەوانی کردووە وەک نیوەی کۆمەڵگا. من ڕێگە بەخۆم نادەم وەصفی هاوڕێی عزیز بکەم، بەڵام ئەکرێ ئەوەنە باسکەین بڵین جێگرەوەی هاوڕێی عزیز زۆر زەحمەتە، بەڵێ زەحمەتە، و مێژووی هاوڕێی عزیز مێژوویەکی پرشنگدارە، پڕ لە سەروەریە، چی لە کات ژیانیە و چی لە کۆچکردنیشی هەموو ئەمانە سەروەریە. بەڵام ئەوەی هاوڕێی عزیز گێڕایەتی و بینیەتی یعنی زۆر نمونەیەکی کەمەکەم زۆر کەمە. شەڕی براکوژی شەڕێکی تابلی سەخت بوو، تاڵ بوو، ئەلەو کاتە ماڵوێرانی کورد بوو، چونکە دەستی ئێران، دەستی تورکیا، دەستی بەغا، دەستی خراپێ بینی بە تایبەتی حیزبی بەعز کە ما بوو. بەڵام هاوڕێی عزیز توانیەی ئەو دوو حیزبە بگەینێتە، یەک دوای ئەو هەموو شەڕ و کوشتارە کە ئەو دوو حیزبە ئەلێن برادرانی یەکێتی نیشتمانی و هەروە برادرانی پارتی دیموکرات، هاوڕێی عزیز توانی لە یەکەم دانیشتن و چاوپێکەوتنە دەستیان بکاتە ملێک، دەستی ئاشتیان بکاتە ملێک. واتە مەزنی هاوڕێی عزیز تەنها لە ئەوان نییە شەڕ یەکێتی و پارتی کۆنتترۆل کرد بۆ ئاشتەوایی، بەڵکو مەزنی هاوڕێی عزیز لەوای پیاوێکی جیهانیە. تا سەر ئێسخان داکۆکی کەر بوو لە دیموکراسی خوازان، تا سەر ئێسخان کەسێک بوو ڕێگای چەوساوەکانی گرتبووە بەر، داکۆکی کەر بوو لە خەڵکی زەحمەت کێش. بەڵێ هاوڕێی عزیز جێگرەوەیەکی زۆر کەمە و ئەستەمە بەلای منەوە زەحمەتە جێگرەوەی هەبێ. بە قەنعاتی من جارێکی تر ئێمە پیاوامان بۆ هەڵ ناکەوێ، جارێکی تر پیاوا دروست نابێ بۆ ئێمە، نەکرد بۆ ئێمە شوێکان، بەڵکو بۆ کوردستان، بەڵکو بۆ هەموو خەڵکی ناوچەکە. هاوڕێی عزیز ئەو پیاوە بووە لە سەرەتای قیادەکردنی لەنا ئەو حیزبە بۆ دەقیادی ئەو حیزبە نەبووە پیاوی هیچ وڵاتێک نەبووە پیاوی هیچ لایەنێک ڕۆژێک لە ڕۆژان ئێمە ببات وەک حزب مەبەسم ئێمە بچینە من غەڵەتێکە بە قیادی ئەو هەموو حزب لایەنەکان توانیوانە کردویانە ئەمسەر ئەوسەر، بەڵام ئەو پیاوە خۆڕاگری لەسەر پای خۆی وەساوە توانیت قیادی بە ئەو قیادی ئەو حیزبە نەبووە من هیچ غەڵەتێکە. هاوڕێی عزیز تەنها خسارەتە بوو بۆ ئێمەک شوێکەکان، ئەتوانم خسارەت بوو بۆ هەموو کوردستان، بۆ هەموو لایەن و حیزبەکان. هاوڕێی عزیز ئەو ڕۆژەی ناشمان بەڕاستی دەری دەرکەوت. هاوڕێی عزیز تەنها قیادەی ئێمە نەبووە، بەڵکو قیادەی هەموو کوردستانی توانی بەکردوێتی دیارەکە لەوە بوو لایەنەکان حیزبەکان لەسەر مەزاری هاوڕێ چۆن قسەیانە کرد و قسەیان چۆن لەسەر هاوڕێی عزیز دەکرد، ئەوە دەلالەتە لەوەی هاوڕێ بەس قیادەی ئێمە نەبووە، قیادەی خەڵکی کوردستان بە هەموو بەعام بووە. یەکەم ڕێکخراوی ئافرەتان لە عێراق کۆمەڵی ئافرەتان بێدامەزریاوە پاڵپشتی هاوڕێی عزیز و هاوڕێیان و چەند هاوڕێیەکی ئافرەت، و هەتا دوا هەناسەی پاڵپشتی ئافرەتانی کردە بۆ یەکسانی، بۆ خۆشبەختی، بۆ پاراستنی دایک و منداڵ، بۆ یەکسانی، بۆ هەموو شتێک حزب شیوعی و هاوڕێی تایبەتی هاوڕێی عزیز پاڵپشتی ئێمە و ئافرەتان، هەموو ئافرەتانی عێراق و کوردستان بێ لە سەردەمی شاخ و لە هەموو کاتێکە پاڵپشتیمانی کردە و دیفاعی کردە و جێگەی شانازی و سەربەرزی ئێمە بیە. بەڕاستی ینی هاوڕێی عزیز نەمانی هاوڕێی عزیز ڕۆیشتنی هاوڕێی ئەندامێکی سەرکردایەتی حزبی شیوعی کوردستان باستەوە دەکا کە ئەوەی وەکو شانازیەک بۆ هاوڕێی عزیز و بۆ هەموو شیوعیەکان دەمێنێتەوە. هاوڕێی عزیز محەممەد بە کۆتری ئاشتی ناسرابوو. بە تێکۆشەری ژیا و بە مامۆسایی کۆچی دوایی کرد. هاوڕێی عزیز وڵاتی عێراق لە ساڵی 22 دروست بووە، ئەو لە چلەکان ماوەی 2 ساڵ بند کراوە لە پێناو ئەم گەلەیە، و تاکو دواڕۆژی ژیانی هاوڕێی عزیز لە تێکۆشان بەردەوام بوو و لە ڕێنماییکردن بەردەوام بوو، لە مامۆستاییکردن بۆ کاری باش وەکو کۆتری ئاشتی بەردەوام بوو. هاوڕێی عزیز مڵکی تەنیا عێراقانی کلی کورسانە بوو و مڵکی هەموو گەلی عێراق بوو و سکرتێری حزبی ڕۆشنبیرانی عێراق بوو هاوڕێی عزیز. بۆی هاوڕێی عزیز بە ڕۆیشتنی خەسارەتێک بوو بۆ گەلی عێراق لەم ساتە وەختە و بە تایبەتی بۆ بارودۆخی کوردستان لەم ساتە وەختە. بەڕاستی هاوڕێی عزیز
وەکو خۆی ئەوێ باز بکرێت یعنی خۆی هۆکاری ئەوەیە کە ئاوها باز بکرێت و ئاوها ڕێزی بگیرێت بۆیە بەڕاستی هاوڕێی عەزیز لەو کەسانە بوو هەموو خەڵ باسی ئەکرد ئەو خۆی باسی خۆی ناکرد بۆیە هاوڕێی عەزیز لەم کاتەدا خەسارەتێکی زۆر زۆر گەورە بوو وەکلێنێکی زۆر زۆر گەورە بوو بۆ گەلی کورد و بۆ شیعەکان بەتایبەتی و پێویستە ئێمە وەکو هەموو شیعەکان دەژێر پێدەری ڕێبازەکەی ئەو بین وەکو خەڵکی کوردستانیش گوێ لەو داواکاریانە بگرین کەوا ئەو بۆ خەڵ داوایە کرد ئەگەرچی لە دوا ڕۆژی مانگی ئایاری ساڵی 2017دا هاوڕێی عەزیز محەممەد حزبەکەی و هاوڕێکانی و هەرێمی کوردستان و عێراقی بەجێهێشت و بۆ یەکجاری کۆچی دوایی کرد بەڵام هەوڵەکانی ئەو بۆ بەرقرارکردنی ئاشتی و ناساندنی ئەو بە کۆتری ئاشتی هەمیشە وەکو مێژوێکی پڕ لە شانازی بۆ خودی خۆی و شیوعەکان دەمێنێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان